بەڕێزان خۆشەویستان کوردستانیانی ئازیز. ئەم کاتەتان باش و نەورۆستان پیرۆز. بە بۆنەی گەڕانەوەی سەری ساڵی تازەی کوردی و جەژنی نەورۆزەوە جوانترین پیرۆزبایی لەسەر جەمگەلی کوردستان دەکەم. ئێوەی خۆشەویست دڵنیابن کەوا پشوو درێژی و بەرگەگرتن و نەرم و نیانی تاکە ڕێگەن بۆ گەیشتن بە ئامانجەکان. کوردستان لەم ماوەیەداوە جارێکی دیکە ڕوودەکاتە خێر و خۆشی. باری ئابووری وا باش دەبێتەوە. نەورۆز جەژنێکی خۆشی کوردستانە، هەروەها وەرزی بەهار و پێکەنین و گەشانەوەی دڵ و دەرونە. ئەم ڕۆژانەی جەژنی نەورۆز ڕۆژانی تێپەڕاندنی لاپەڕی کۆن و هەڵدانەوەی لاپەڕی تازەن. داواتان لێ دەکەم هەموو لایەک ئاور لە برایەتی و تەبایی و خۆشەویستی بدەنەوە. جەژنە پیرۆزە لە ماڵباتی شەهیدان دەکەم. جەژنە پیرۆزە لە خاوەن پێداویستیە تایبەتیەکان و بریندارانی شەڕی داعش دەکەم. جەژنە پیرۆزە لەو خوشک و برایانە دەکەم کە هەر یەکە و بە جۆرێک بۆنە قوربانی بە تایبەتی خوشکە خاتوونە ئێزیدیەکانمان. جەژنە پیرۆزە لە تەواوی پێکهاتە نەتەوەیی و ئاینیەکانی کوردستان دەکەم. پیرۆزبایی لە ژنان و ئافرەتانی کوردستان، لە مامۆستایان، لە لاوان و قوتابیان و لە خوێندکاران دەکەم. پیرۆزبایی لە حزب و لایەنەکان دەکەم. پیرۆزبایی لە زانایانی ئاینی و لە ڕۆشنبیران دەکەم. پیرۆزبایی لە پێشمەرگە و زێڕەوانی و ئاسایش و پۆلیس و پۆلیسی فریاکەوتن دەکەم. پیرۆزبایی لە فەرمانبەرانی حکوومەت و کارمەندانی کەرتی تایبەت دەکەم. پیرۆزبایی لە جوتیاران، لە کۆچەر و ڕەوەند و خەڵکی شار و لادێ دەکەم. پیرۆزبایی لە کوردستانیانی دوور لە وڵات دەکەم. جەژنە پیرۆزە لە یەکەیەکەی خەڵکی کوردستان و دانیشتوانە بەڕێزەکەی دەکەم بە خاوەن ماڵ و بەوانەشەوە کە لێرە میوانن و بەشداری جەژن دەکەن. پیرۆزبایی لە ئاوەرە و پەنابەران دەکەم. هەرێمی کوردستان برابەشێکی ڕاستەقینەیە لە عێراق و دەستوری وڵات بڕیاری ئەمەی داوە. لەم بۆنەیەدا کە نەورۆز جەژنێکی فەرمیە لە عێراق، داوا لە حکوومەتی عێراق دەکەم یارمەتی دەربێت بۆ ئەوەی گەلی عێراق لە برایەتی خۆی و گەلی کوردستاندا سەر بکەوێت. دووبارە پیرۆزبایی و سڵاو لە هەموو لایەک ماڵتان ئاوا بێ و هەر تەبا و سەرکەوتوو بن.